بۆ پشوویەکی کورد هاتووەتە باخچەی بەردەم ماڵەکەی. لەم باڵەخانەیە تەنیا لاریسا و 3 کەسی دیکە دەژین. لاریسا تەمەنی 75 ساڵە. ژیانی هاوژینی پێک نەهێناوە و لە ساڵی 1982 لەم خانوویەدا لە خارکیف دەژیت. تەنانەت شەڕیش نێتوانیوە لێرە ئاوارەی بکات و دەڵێت هیچ کات ماڵەکەم بەجێ ناهێڵم. ئەو ڕۆژانە بە سێرکردن و گوێگرتن بۆ سرودە نیشتمانیەکانی ئوکراینا کاتەکانی بەسەر دەبات و خۆبەخشەکان خواردنی بۆ دێنن. لە ڕاستیدا من نازانم بۆ کوێ بڕۆم، چونکە هەموو شوێنێک مەترسیدارە. هەموو خزم و کەس و کاریشمیان لە پەناگە دەژینیان شارەکانی دیکە وەکو کێف و ئەمە کێشەیە. من لەوە ناترسم کە بە تەنیا لێرە دەژم. من هەموو ژیانم لەگەڵ خەڵکی رووسیا پەیوەندیم هەبووە. رووسیا بەردەوام گوشاری خستۆتە سەر وڵاتی ئۆکرانیا. لە ڕاستیدا بەردەوام لەلایەن وڵاتانی دیکەوە هەوڵی داگیرکردنی ئۆکرانیا دراوە، بەڵام هیچ کات ئۆکرانیا هەوڵی داگیرکردنی وڵاتی دیکەی نەداوە. من دەزانم کە بەشێک لە خەڵکی رووسیا ڕقیان لە خەڵکی ئۆکرانیایە، بەڵام من ئامادەم بۆ هەموو شتێک. زۆربەی خانووەکانی ئەم باڵەخانەیە وێران بووە. خەڵک هەموو کەلوپەلەکانیان بەجێهێشتووە و بەرەو شارەکانی باکوور و ڕۆژاوای ئوکراینا کۆچیان کردووە. بەپێ ئاماری شارەوانی خارکیف زیاتر لە 3000 باڵەخانە تەنیا لە شاری خارکیف وێران کراون. ئەم بینایە کۆلژی ئابووری سربەزانکۆی نێودوڵەتی خارکیفە کە تەنیا چەند ڕۆژ لە پاش هێرشەکانی رووسیا بەم شێوازە بردومان کراوە. زۆربەی باڵەخانەکان کە لە خارکیف بەهۆی بردومانەکانی رووسیا وێران کراون بەم شێوازە ئیدی بە کەڵکی چاکردنەوەش ناین. بە پێچەوانەی کیەڤی پایتەخت ئاوەدانکردنەوەی شوێنە وێرانبووەکانی خارکیف دەستی پێ نەکردووە و تەنیا سەر شەقامەکان خاوێن دەکرێنەوە. بەرپرسان دەڵێن هێرشەکان بۆ سەر خارکیف بەردەوامە و ئەگەری هەیە زیانی زیاترمان بەربکەوێت. دوای زیاتر لە 3 مانگ لە دەستپێکی شەڕ بە دڵنیاییەوە ڕوونە ئۆکراینە ڕێگە نادات کە داگیر بکرێت، چونکە گەر ئەمە ڕوو بدات بەواتای ئەوە دێت کە ئێمە دەبینە کۆیلەی رووسیا، بەڵام مەحاڵەم شەڕە چەندین ساڵ بخایێت، بەڵام ئێمە ناگەڕێنەوە دواوە و گرنگ نییە چەند بخایێت ئێمە بەهێزین. خارکیف دووەم گەورەترین شاری ئۆکراینایە. ژمارەی دانیشتوانی پێش هێرشەکانی رووسیا 1,500,000 کەس بووە. خارکیف دەکەوێتە باکووری ڕۆژهەڵاتی ئۆکراینە و 30 کیلومتر لە سنووری رووسیاوە دوورە. دڵنیا ڕەحمان، ڕوودا و خارکیف.